بەرەزان بۆ قسەکردن لەسەر کارە و چالاکیەکانی ساڵی ڕابردوی ناحی ئاغجەلەرۆ خستنەڕووی گرفتەکانی ئەو ناحەیە پەیام نێرمان جەلال جەباری بەڕێبەری ناحی ئاغجەلەری لەگەڵدایە جەلال سڵاوت لێبێ زانیارەکانی نەوکار و چالاکی ساڵی ڕابردووی ناحی ئاغجەلەر چییە ئەگەر لەگەڵ میوانەکەت گفتوگوی لەسەر بکەی؟ سڵاو کاک زانا لە تۆ لە بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێت دیارم نەمێ بۆ دەست پێ بکەم ناحی ئاغجەلەر هەرسێ پارێزگاری کەرکووک و سلێمانی و هەولێر بەیەکەوە دەبەستێتەوە و ئەو ڕێگانی کە بە ناحیەکە تێپەڕن ناگایەکی ستراتیژین بەو پێی ڕۆژانە جگە لە ئۆتۆمبیلی بچووک و تاکسی ژمارەیەک لە ئۆتۆمبیلی بارهەڵگر و ئۆتۆمبیلەکانی گواستنەوەی سوتەمەنی وێستگەی داناغازەوە دەگوازنەوە بۆ خورمەڵا بەناو ئەم ناحیەیە تێپەڕن ڕۆژانە. من بۆ زانیاری زیاتر لەسەر کۆی چالاکیەکان و ڕووداوەکانی ساڵی ڕابردوو بەڕێزێ من بەهجەت بەڕێوەبەری ناحیەی ئاغجەلەر وەرەگرم. کاچێ من سڵاوی خوارد لێ بێ سوپاس و ئامادە بوونت. ئەگەر بکرێت باس لە کوی ڕووداوەکان لەم ساڵە لە ساڵی 2018 بەراورد بە 2017 بۆ بینەران بخەیتە ڕوو. بڵێ سوپاس بۆ ئێوە. ئەتوانم بڵێم لە ڕووداوەکانی ساڵی 2017 ئەگەر بە حاڵەت بیژمێرین لە ساڵی 2017 54 حاڵەتی با بڵێن ڕووداو هەبووە، ڕووداوی ئاگر کوژانەوە و ئاگرکەوتنەوە و ڕووداوی هاتوچۆ لە سنوورەکەیە. بەڵام بەبەراورد بە ساڵی 2018 ئێمە تەنها 32 حاڵەتمان هەبووە. مجی دڵخۆشی ڕووداوەکان کەمیان کردووە وەکو ژمارە. لە ساڵی 2017 زیاتر لە 127 دۆنم پوش و پاوان و ڕز و لە وەرگای سنوورەکە سوتاوە. جێی خۆشحاڵیە بە هەمان شێوە لە ساڵی 2018 ئەم ڕێژێش کەمی کردووە. لە ئێستاە نزیکەی 75 دۆنم لە پوش و پاوان و لە وەرگا سوتاوە لە سنوورەکە. ئەوەی جێی داخاوەیە کە تەواوی ڕێگاوبانەکانی سنووری ناحیەی ئاغجەلەر خراپ بووە، تێک چووە. ئەو ڕێگەیانەی کە پارێزگای سلێمانی بەسێتەوە بە هەولێر و پارێزگای سلێمانی بەسێتەوە بە کەرکووکەوە بە هەمان شێوە دوو ڕێگەمان هەیە، هەم لە ڕێگەیکانی شەیتان هەم لە ڕێگەی چەمچەماڵ و تەشی کاکەمەند کە ئەگاتە ئاغجەلەر تەواوی ڕێگاوبانەکان تێک چووە. ئەمەش وای کردووە ڕووداوەکانی هاتوچۆ لە سنوورەکە ئازیاکە کە لە ساڵی 2017 نزیکەی 5 ڕووداوی هاتوچۆ و سوتانی تانکەر و ڕووداوی هاتوچۆ لە سنوورەکە بۆ. بەڵام بەبەراورد بە ساڵی 2018 ڕووداوەکان زیادی کردووە بۆ نزیکەی 13 ڕووداوی وەرگەڕان و سوتانی تانکەر و ڕووداوی هاتوچۆی جۆراوجۆر. ئێمە هەوڵدەین لە پلانی ساڵی 2019 کار بکەین لەسەر بەتایبەتی سێکتەری هاتوچۆ ڕێگاوبان ببوورە کە گرفتی سەرەکی ناحیەی ئاغجەلەر ئەتوانم لە ئێستا بڵێم ڕێگاوبانەکانیەتی و ئیشمان لەسەر کردووە. ئومێد دەکەین لەگەڵ پێکهێنانی کابینە و حکومەت و تەشکیلکردنەوەی وەزارەتەکانە بتوانین کار لەسەر ڕێگاوبانەکان بکەین و نۆژەنیان بکەین وەکە فەرمانی نۆژەنکردنەوە و چاکردنیان ڕەزامەندی لەسەر دراوە. بە خاڵش کە ئێمە ئیشی لەسەر هەکەینکردنەوەی کارتی نیشتیمانیە لە ناحیەی ئاغجەلەر کە بە پێم سیستەمە تازی هاوڵاتیان ئەتوان کارتی نیشتیمانی بەدەست بێن و لە جێگەی ڕێگەزنامەی عێراقی و هەوی ئەحوالی مەدەنی. و خاڵش کە کارمان لەسەر کردووە لە ئێستا و بەشێک لە ئیشەکانمان بڕیوە کردنەوەی باخچەیەکی ساوایانە کە ناحیەی ئاغجەلەر چەندین ساڵە ناحیەیە باخچەیەکی ساوایان نیە. مناڵانی سنوورەکە لەوانە لە باخچە کاتەکانیان بەسەر برن یاخود دایک و باوکان بتوانن ناڵەکانیان بەرنە باخچەی ساوایان. کارمان لەسەر کردووە، شوێنمان بۆ دابین کردو. ئومێد دەکەین ڕەزامەندی وەزارەتی پەروەردە بەدەست بێن بۆی بتوانین باخچەیەکی ساوایان لە سنوورەکە بکەینەوە. کاچێ من زێی بچووک بەناو گوندی گۆپتەپەی ناحیەی ئاغجەلەر تێپەڕ دەبێت ساڵانە لە وەرزی هاویندا بە تایبەتی حاڵەتی خنکان و ڕزگاربوونی هاوڵاتی لەو زێیە تۆمارەکرێت. لەم ساڵە هیچ حاڵەتێک هەبووەوە بەراورد بە 2017 ئایا کەمی کردووە یان زیادی کردووە؟ بەڵێ دیارە، ئەتوانم بڵێم ساڵانە حاڵەتی خنکانە بێ لە زێی بچووکە لە سنووری ئەو سنووری کە بە ناحیەی ئاغجەلەر تێپەڕێ لە نزی گوندی گۆپتەپە و گوندەکانی تر. لە ساڵی 2017 دوو حاڵەتی خنکانمان هەبووە لە زێی بچووک، بەڵام لە ساڵی 2018 جێی دڵخۆشیە کە هیچ حاڵەتێکی خنکانمان نەبووە لە زێی بچووکە. کاچێ من وەک کۆتا پرسیارەوە، ئینشاڵا پلانتان هەیە بۆ ساڵی داهاتوو هەوڵدەن جەم ڕووداوەکان یعنی بەدارشتی پلان ئەو ڕووداوانەکەم بکرێتەوە و هەوڵدەن بۆ نۆژەنکردنەوەی ڕێگاکانی سنوورەکە؟ بەڵێ، بەدڵنیاوەکی شارم پێ کرد. ئێمە کارمان لەسەر ڕێگاوبانەکان کردووە، تەواوی ڕێکارە ئیدارەکانمان بڕیوە. ئومێد دەکەین لەگەڵ پێشهێنانی کابینەی نوێی حکومەتە ئەو پرۆژە و پلانانی کە هەمان وەکی شارشم پێکرد پێشتر بچێتە بواری جێبەجێکردنەوە و ڕەزامەندی سەروی خۆمان بەدەست بێن بۆی بتوانین خزمەتی زیاتری هاوڵاتیان و خەڵکی سنووری ناحیەی ئاغجەلەر بکەین. دەست خۆش. سوپاس بێ.
بله کاک زن اگر مولای جناب دوکوی روداو آمریکانی ناحیه اغجلر بود لسالی 2018 که خوشبختانه سرجم روداوکان با وطی برابری ناحیه اغجلر کمیان کردو و جگل روداوکانی هاتو چو اوشتن ها با هوی خرابی رگوانکان و نبی که و خوی آماجی پیکا انشاءالله ولدن لسالی آینده هیچ نبید که دور رگای سر چیه ناحیه اغجلر اگر ایچی چل رگاکان با تاوی نوجن بکریتو بوی هم روداوکان بگشتی و روداوکانی هاتو چو لسنورک داکم بکریتو بله جلال جباری پیام نری پیام لچمچمال و لگل من بوی زور سپاس